وقتم باش بینرین کانال سما تی وی دیاره ایرو ام له گوندی شیخ کانا ایرو لوی گوندی هێڤارا توافا ئێزدین ئەمیر بو خلک کی نګلګ آماده بو جبر بلابونه وایروس کورونا اپ آماده بو نه بابێ شیخ هلیل نوی هاتنە سوار کرن ین وی مزارګی بینرین هجاد گلمو وی راپورت د بمینن جبو زانیار ین زیاده تر دوروان رێورسمێن وی توافا
خیره نقراته ود کن ایرو گوند شیخ کا گفن توافا ئێزدین ئەمیر عبدال رشا وک رێورسمێن هێڤارا وی ام خلق خیر پریاب خودینت ام بین زیارت مورد گی خودینن لید دنیا عبدال رشا ئێزدین ئەمیر اما که گوند لیخر بین بین ساعت چاره گده چینا ئێزدین ئەمیر و عبدال رشا لیده توی دی بیوانه و ام تین عالم شو خرد بتو خوشی و دور و زرنای و ئامادەبوونا بابا شێخ بو و خلقی گوندی مزدت گوندی جهیرت گوندی و ام گل کیف خوش بیم پراستی هێڤارا وی سربرد ما تین ام سربرد خود کجیم بو روژای روژای سمادت کن گوندی لیه خرد بو سمادت خون و حقا میوان حاضر بو ام باکنه میوانا گل یا خوشم لیخر بین وکی هەڤارا وکی برادرا وکی مرۆڤت مەتێن ئەم لیخر بین شکیب خیرات ناوت کن ایرو
هێڤارا توافا ئێزدی نەمیر گۆندێ شێخکا و توافا عەذرەشە لفتێنە سوارکردن بە ئامادەبوونا زەلامێ گۆندی و بابە شێخ البدەرێ ئامادەبووی سبەی ژی دوتە ڕۆژا توافێ بەری نهۆ بەری ساڵن جووی خەڵکێکی زێدەدەر ئامادە دەبوو بێ توافێ لڤێ خۆشیێ بەلە ئیساڵە لەبەر بێ مەرەدا کۆرۆنا دە پیچەکێ هاتنە خەڵکی سست بێت کونەوەکی ساڵن بۆرینە ئەڤیا ساڵن خۆشتر و باشتر و ئینشاءاللا ئەف مەرەدا کۆرۆنا نەمینێت داخوازیا سلامەتی بۆ هەر خەڵکێکی دخوازین و بۆ هەموو جیهانی دخوازین ڕۆژا توافێ خەڵکی گوندن دۆر و بەر مەسەلەن بێبانێ دۆغاتا نسێری مجەمعا نسێریە سرێچکە خەوشابە ئێنە بەروی قوبێ و ئێزدی نەمیرە و هێڤیا داخوازی و داخوازیا بکەن ژی خودێ کو ساڵەکە خۆشیە بت و هەموو خەڵکی و برادەرە و هەڤالە و وەک ڕۆژا توافی ژیان بێژین داخوازە هەڤالی خۆ بکەین ئەم پێکڤە ڕوونشتنێک چێت بدت نافمەدا یانی وەک ئاخرتنێک وەک سوعبەتێک وەک خۆشیەک ئەم پێکڤە